هەورانم کاتان باش. لەم ڤیدیۆیەدا باسی چۆنەتی جێبەجێکردنی حەوزی ئاوەکەین لە پرۆژەکان سەرتا گەر لە ئەساسەکەەوە دەست پێ بکەین هەوڵدەین سومکی ئەساسەکە لە 35 سانتیم کەمتر نەبێت لەگەڵ ئەوەی لە دەوری ئەساسەکە و ئەگەر مەجار هەبوو دەرچوونمان هەبێت بۆ منە 80 سانتی بۆ مەترێک بە چوار دەوری ئەساسەکە بۆ ئەوی لۆدی حەوزەکە تەوزیعی ئێریاکی گەورەتر بێت و کەشی بێنین کە پاستیمان نەبێت. سەرەتا لە دیزانی ئەساسەکەەوە دەست پێیەکەین دیزانی ئەساسەکە بە تەواوی پەیوەندی هەیە بە شێوازی حەوزەکەەوە. واتە بۆ منە حەوزەکە ئێستا ئەمە حەوزی لا کێشەیە، حەوزەیە چوار گۆشەیە، حەوزەیە بازنەیە. لە حەوزی لا کێشەیە وەکو وەن وی سلابێکی شکات وەکو وەن وی سلابێکی شە بۆ شیشە ڕئیسەکان بەیتیجاهی بارە کورتەکەی لە خوارەوە. باشە، ئێستا ئەساسەکەمان تێک کردو بەداخەوە، بەڵام تەوزی حەگەندین لەسەر شیشی ئەساسەکەی لە حەوزی لا کێشەیە شیشە ڕئیسەکان لەبەرو پۆزەتی مۆمنتمان هەیە بۆ خوارەوە لەژێر وەزنی ئاوەکەیە شیشە ڕئیسەکان بەتیجاهی پانی وەدەئاندرێت و پێویستە هەردوو سەری هوک بکرێت و بە هیچ شێوەیە نەگەتی مۆمنتمان نیە. واتە حەسیری سەرەوە ئەکرێت حەسیرێکی 25 بە 25 12 ملیم ببەسی. باشە، ئەمە بەنسبەت حەسیری ئەساسەکە وەکووتمان بەتیجاهی پانی لەبەرەوە ئەمە ڕێکتانگولەرە. واتە حەوزی چیە؟ حەوزی لا کێشەیە پێویستە شیشەکانی تەبەقی سەرەوە لەبەر شیشەکانی تەبەقی خوارەوە بەتیجاهی پانی زیاتر بێت. پاشان لە حەوزا بەگشتی ئەگەر هەوڵ بدرێت سرۆ پێ بدرێتە ئەساسەکەی بۆ ئەوی لە کاتی ئەوەی کە پاکەکرێتەوە یان حەوزەکە کە پیسە بێت پیسەکان بچێتە لایەکەوە و ئەگەر بکرێت چاڵێکشی بۆ بکرێت بە قاڵب چاڵێکی بۆ بکرێت لێرە ئەگەر سەیرکەی چاڵێکمان بۆ کردووە بۆی کە پاکەکرێتەوە دەتاستێکی تێ بکرێت و فڕێ بدرێت. لە پاشان کە ئەساسەکە تەواو بوو معلوماتەکان لەسەر ئەساسەکە چیمان هەیە معلومات لەسەر وەتەرستۆپ هەوڵ بدەیت وەتەرستۆپ بۆنە وەتەرستۆپ لە 20 سانتیم کەمتر نەبێت 10 سانتی میلە دەرەوە بێ 10 سانتی میلە دەرەوە بێ لە سانتیمەکەی کێ بچێتە ناو کۆنکریتەوە و هەروە هەوڵ بدەیت کە معالەجە بکرێت حەوزەکە معالەجە بکرێت چونکە وەتەرستۆپ 100% سیخی نییە بۆ ئەوەی ئاو نەدات لە جۆینەکانە. باشە، هەندێ لە پرۆژەکان بەرەدێکە بەسن مەردێکە بەسن بۆ منە کیکەرێکی 10 سانتی میە بەسن و وەتەرستۆپەکە خەنە سەری. بەڵام ئەمە کێشەی چی هەیە؟ دیارە وەتەرستۆپ تۆ بۆ خەزنی ئاو بەکارێنرێ، هەرچەندێکە بۆرێکە بەرز دابنی بۆ منە گەر کیکە 10 سانتیم دابنی وەتەرستۆپیش 10 سانتیم، یعنی ئەو بۆری کە ئاوەکە ئەباتە دەرەوە بۆری غەتاسەکە تەقریبەن 25 سانتیم بەرزە بێت لە ئەساسەکەەوە 25 سانتیم، واتە زەختی ئاوەکە کەمە بێتەوە. باشە، بۆیە ئەکرێت ئێمە کیکەر نەبەسین بۆ ئەوەی زەختی ئاوەکە زیاتر بێت و دوایی بۆ ئەوەی وەتەرستۆپەکە زیاتر زەمان بێت لە خوارەوە مەعالەجە بکرێت و هەروها مەعالەجەی حەوزەکە بە کاملی بکرێت. خاڵی سێم دێنە سەر شیشی ئەساسەکە، شیشی بڵێن دیوارەکە. شیشی دیوارەکە تەبعاً بە گوێرەی ئەویش بە گوێرەی حەوزەکە ئەگۆڕێت. ئایا حەوزەکە لا کێشەیە چوار گۆشەیە؟ ئەگەر شێوەیەەکەمان بەم شێوەیە بوو حەوزێکی لاکێشە بوو بۆن منە درێژەکەی دوو ئەوەی پانیەکەیە سەیریکە دیوارەکان تەبەن ئێستا ئەمە حەوزەکە لایەکی فریە، لایەکی کەی بریتێ لە دیواری ڕاگر. پێویستە بزانی کە شێوەی تەسەڕوفی ئەم دیوارە چۆنە لەژێر لۆدا و دیزین بۆ خراپترین حاڵەتکی بۆ نمونە خراپترین حاڵەتی ئەم لایەم حەوزە چییە؟ ئەوەیە کە ئەم حەوزە ئاوی تێدا نەبێت و مەعرەز بێت بۆ وەزنی بڵێن بۆ ڕیتین وڵەکە. تەعاەمە وەکو دیوارێکی ڕاگری ئیشەکات کاتێککە حەوزەکە خاڵی بێگە سەیرکەی ئەساسی نی ئەم دیوارە. باشە، و سەیریکە شیشی ڕئیسیمان هەیە لەکوێ؟ لە ڕووی تەبەقەی دەرەوە. باشە، شیشەکان زیاترە لەبەرۆ لێرە وەکو کانتریڤەرە ئیشەکات هەتا مەسافەیە وەکو دیواری ڕاگر. باشە، کە بەرزە بێتەوە بەست بەرزە بێتەوە ناوەڕاستی حەوزەکە مەعرەزە بێت بۆ هوتێنشن. ئەگەر سەیریکەی ئزافیمان هەیە لە ڕووی ناوە لە خوارەوە ئزافیمان هەیە لە ڕووی لە خوارەوە ئزافیمان هەیە لە ڕووی دەرەوە ئەگە سەیریکەن زافی بۆ نەمە شیشی 20 بە 20 بەسراوە. پاشان ئزافیمان هەیە بە ڤێرتیکڵی لە ڕووی دەرەوە
باشان که مسافه برز بیتوه اضافه من هیل روی ناوه چون که وزن دیواره که خوب تنشن ل چی دروسکات ل خوب تنشن ل روی ناوه دروسکات به نسبت هم دیواره یار به همان شی روی ناوه حوزه که حکو کانت لیوری شکات حتی مسافه روی داره و معرضه به هو با خوب تنشن یا با بندی مومن روی داره گسیل که شش اگه 20 به 20 سبسی پاشان اضافی معنی در مسافه کی حوزه که باشا اگر لدره و زیادر سیری که سیری که اما شش 20 به 20 بس روا پاشان دره هوریزانتالی اضافی معنی لروی چی دره هوریزانتالی اضافه معنی لروی دره لمسافه کی برزی لروی حوزه که که دیاری که به گروه دیزاین حتی سره باشه اگه سیر که لروی دره اضافی منه با لبرو لیره حوزه که با دره بلان تینشن منه لروی دره لیره تینشن منه لروی ناو بلان ورتیکل وکو کانت بیبری شکا لرک نکانه اگه سیر که لرک نکانه چون چونی بسه یو بسی یو سیر کم یو لبریو ایلی باب که بانو نام شیشه او ولاف یکی او شیشه که او بلند اگر یو یک شان بین هم شیشه اوورلپ یکی هم شیشه که اوورلپ یکی هم شیشه که سری کی هم شیشه اوورلپ یکی بازارم مال شورم حق 3 4 ساعت باشه بدیو ام یلا بکری اگه سری کن معلومه سری بکری نو بدیو یلا بکری لرا که سری کی یلا پیستا یو شیش بشه حفی یو و داخلی جوینت کب کی هم مسافه‌ی هال دل 80 سانتیم کمتر نگه تو ل دو متر شیش بروی هم شیوه سری جوینت کن که جوینت کن هم شیوه به هزا که باشا بوی چی بیه شیشه که نبی آب از جبه آورد شیشه که با کردی شیشه که نبی با کردی با آب از جبه آورد است اوورلپی که حتی سروا هم شیوه یا و هر وقت بینیم که ل کورنر کنه اضافی معنی ل روی ناو اضافی معنی لر روی نبودن 20 به 20 بس راوا اضافی هیا اضافی هیا ماشین اگر لر روی نبود سعی کن تا و نم کرد نر تاو نبود ماشین اگر سعی کنی ام اضافی شونه بودن 20 بسی او 20 بسی او 20 بسی او 20 بسی همه اضافه کنه لبرو لیره نگهش مامنتی هیا قبل انتنشن هی لر روی ناو بایش شکان پیست لحوزه بگیری تصرفی حوزه که داری بکر تصرفی حوزه که بگیری سایزی قیاسی حوزه که سیری کنم اضافی همه بیسه او بیسه او بیسه او بیسه سیری بینیان که هموی شیش منه زیاد کراو لکورنرکانه تنها سیری که لکورنرکانه لکورنرکانه باشی و شیش ننیوان بیسه کنه نگه سیری که سریکی سریکی لیره و زیاد شکمانه نه راستا باشه که آتما بست موی که بزنی لکورنر کنه شیش تینشنت هیل روی چی لروی ناوه لجوینت کنه باشه بلام هوریزانتالی شیشکن زیاده که و تا ادیشنال بارو تایه مشهوه بارو اتی بینیم که لیره لیره اول بیس بسی ولی بیسه بسی ولی بیسه بسی دیاره تیرشن تایی لروی ناو لکور نرکانه بوی یلی بوده ناو و رو اصیری که و دخصیم جوین تا شیشی شیوه یو بکاره یعنی یو باشه لگل اوی پیرست اگه ده شیشی لبوری اوورفلو بوری ماتور به لگل بوری اوورفلو که لسر وی حوزه که دان رید